کابرا یەکەم جارەی و دەنگدان کوفرە، دوای وتی بدعە، دوای وتی تاوانە، دوای وتی مباحە. ئێستا لە سوننەتە خەڵکی قەوی و ئەمین هەڵبژێری، چوار ڕۆژگا لە فەرزە هەڵی نەبژێری ئەچتە جەهەنەمەوە. تەلەونە لە دینە. باشە تەلەونە لە دینە. ئەمە نمونەیەکە کە لە کوفرەوە تۆ بێی بۆچی؟ بۆ سنت. لە کوفرەوە بێی بۆ سنت. ئەوە زۆر خەتەرە. یعنی نایە بۆ مباحیش سنت، نایە بۆ مەکروهیش سنت یەکسەر. ئەوە بێ بە ئەمە تەلەونە لە دینە. ئیمام بەربەهاریە فەرمێ، فەرمێ البدع عندما تتولد تتولد شبرا. بدعە کاتێ کە دروستە بێ بستێک دوورە لە ڕێگا ڕاستەکەوە، تۆ کایبینی ئەڵێ هەر وەکۆ هەر لەگەڵ ئەوایە، هیچ فەرقیان نییە. ئەڵێ ثم تصير أميالا. فەرمێ دواوە بێ بە میل، بە کیلۆمەتر لایە. خۆ خۆتان نەتان دیوە؟ یەکەم جار حیزبەکە دامەزرێنێ بستێ دوورە لە ڕێگاکەوە، دوایی وردە وردە بۆی دەنگ کۆکاتەوە، بۆی بگونجێ لەگەڵ ئەو واقعەیە کە تێی کەوتووە، بۆی زۆرترین کەس لە خۆی ڕازیکە، ئەمیال دوورەکەوێتەوە لە دین، فڕی بە دینەکەوە نامێنێ. زۆری وامان دیوە. حذيفة کوڕی یەمانە فەرمێ إذا أردت أن تعرف أصابتك الفتنة أم لا فانظر إلى ما كنت تعرفه اليوم وما تنكره هل تعرفه وتنكره غدا. فەرمێ ئەگەرەتەوێ بزانی فیتنەت توش بووە یاخود نا، تەماشا شتانێک بکە کە بزانە ئەمڕۆ لەلات چی بووە؟ جیهاد بووە، لەلات حەڵاڵ بووە، لەلات چاک بووە، و شتانێکی تریش کە لەلات خراپ بووە، کوفر بووە، لەلات شیرک بووە. ئایا بزانە بەیانی ئەمە عەکسە بێتەوە، ئەمە بێ بە خراپ بۆ بێ بە چاک؟ ئەگەر وایە أصابتك الفتنة، فتنة توش بووە. پاشانە فەرمێ إياك والتلون في الدين، نەکەی ڕەنگا و ڕەنگ بی لە دینەکەتە، هەر ڕەنگێگەتی بچیتە پاڵی و ڕەنگێ و بگری.